گەورەترین شتەوەی کە سینەمای کوردی بناسێنین ئەم جایگا هەم بووسەوە هەیە ئەو کارە دەتوانێت بکات و ئێمەش وەکو فیلمساز لە هەوڵ دەدەین کە ئەو ئەتفاقە گەورەتر بکەوێت. زۆر کەسەی سین کورد دەناسن. من لەگەڵ برادەرانی خۆم لێرە لە برلینای تەلەنسا قسە دەکەم لەگەڵ ئەڵێم فیلمسازێکی کوردم سەر کوردەکان دەناسین و سینەمای کوردیش بە جۆرێ دەناسن. کورد کە بە هەزاران چیرۆکی نەگێڕاوەمان هەیە بەرنیر کۆکردنەوەی ئەم بەهرانە لێرە و دیداری کوردی و ناسادنی کلتوری کوردی بۆ ئەوەی بتوانرە پرۆژەی هاوبەش دروست بکرێت زۆر گرنگە. بەس لە هەمووی گرنگترەوەیە کە حکوومەتی هەرێمی کوردستان بۆ خۆی وجودیەتی هەبێت لەم شوێنانە. حکوومەت وەزارەتی ڕۆشنبیری هەرێمی کوردستان بتوانێت دیدگایەك دابڕێژێ کە ئێمە ئەمانەوەی لە ڕێگەی هونەر و سینەماوە چی دیدگایەك و چیرۆکی خۆمان چۆن بگێڕینەوە. فیلمکۆم مشنە بۆ هەموو کوردستانە، یعنی بۆ هەموو کوردستانە لە ناحیەی ئەوەی هەموو فیلم فەستیڤاڵەکان، هەموو فیلم پرۆدەکشنەکان، هەموو تالێنتەکانی ناو کوردستان لە ڕێی ئەم فیلمکۆم مشنەوە ئێمە بەپێی ئیشی خۆمان یارمەتیانەین بۆی بێنە دەرەوە بۆی زیاتر بناسرێت.